کە باس لە خوێندنەوە کەین، خوێندنەوە ئەکرێت بڵێین تەنیا گەشتێکی تاکەکەسی نییە بە نێو دێڕەکانی کتێبێکدا کاتێ ئێمە کتێبێک ئەخوێنینەوە، بەڵکو ئەکرێت بڵێین پردێکە بۆ ناسینی جیهانە جیاوازەکان لە ناو دێڕەکانی ئەو کتێبەدا. کاتێک کتێبێک ئەخوێنیتەوە ژیانێکی نوێ تاقیەکەیتەوە، ژیانێکی نوێ ئەناسیت، جا ئەگەر ئەم ژیانە نوێیە بەشداری پێ بکەیت لەگەڵ چەند کەسێکی ترا کە بە هەمان شێوە ئەو کتێبەیان خوێنبێتەوە، گفتوگۆیەک لەسەر ئەم کتێبە بکەن، لەسەر ناوەڕۆک و بابەتەکانی ناو ئەم کتێبە بکەن، بێگومان کەشێکی زۆر جیاواز دروستەبێت، کەشێک دروستەبێت تۆ تێڕوانینی بۆ کتێبەکە بە جۆرێکە، بەڵام ئەو کەسانی تریش بە هەمان شێوە خوێنویانەتەوە، تێڕوانینی ئەوان جیاوازە، بە هەموویان کەشێکی تایبەت دروست دەکەن. میوانداری بەڕێز شادمان محەمەدمان کردووە کە سەرپەرشتیاری پڕۆژەی ڤیم بوک کڵەپە کە سەکۆیەکە کە دەیەوێت خوێندنەوە بکاتە چالاکییەکی بە کۆمەڵی زیندوو کە ئێستا لە نێو ستۆدیۆی کوردسات مەگەزین ئامادەیی هەیە و باس لە پڕۆژەی ڤیم بوک کڵەپ ئەکەین. کاک شادمان فەرموو. کاک شادمان سڵاوت لێبێ زۆر بەخێر بێیت. سڵاوم کاتتان باش. زۆر بەخێر بێیت. باسێک لە پڕۆژەی ڤیم بوک کڵەپ بکەین. بیناسێنین. ڤیم بوک کڵەب چییە؟ ئەیەوێت چی بکات؟ بەڵێ. پێشەکی سوپاس بۆ بەڕێزتان. من بەر لەوەی باس لە ڤیم بوک کڵەب بکەم، ئەمەوێ باس لەوە کەم کە سەکۆی ڤیم بەشێکە لە دامەزراوەی ڤیم و لە ناو سەکۆی ڤیمە چوار بەشی لێ بێتەوە. ڤیم بوک کڵەب بەشێکە بێت لە سەکۆی ڤیم. مەراسیم و سیمینار و دیبەیت و سازکردنی ئەو جۆرە کارانە هەر ئەبێ بە بەشێکی تری ژێر چەتری سەکۆی ڤیم واروها چاپکردنی کتێبی نووسەرە کوردەکان واروها پرۆژەی وەرگێڕان کەواتە لە چوارچێوەی سەکۆی ڤیما ئەم چوار بەشە لەخۆ ئەگرێت. بەڵێ دەستان خۆش بێت بیرۆکەکی جوانە و ڤیم هەمیشە بە کاری جیاواز و زۆر جوان ناسراوە بۆ ئەم جارەش بێگومان بیرتان لە کارێکی جیاواز کردەوە کە گەنجان بە تایبەت ئەو کەسانەی کە حەز و خولیایەکی تایبەتیان هەیە بۆ خوێندنەوە جیاوازتر بخوێننەوە، گفتوگۆ لەسەر خوێندنەوە و لەسەر کتێبەکان و لەسەر ناوەڕۆکی کتێبەکان بکرێت، چۆن بیرتان لەم پڕۆژەیە کردەوە؟ بەڵێ، بۆیە لە ئێستا توانم وەڵامی ئەوە بەمەوە، ڤیم بوک کڵەب یەکێکە لە لەو بەشانەی کە یەکەم پڕۆژەی بۆ ئەمساڵ بریتییە لە ناساندنی کتێب بە خوێنەران و بە و بۆ کەسانی کە ئارەزووی خوێندنەوەی کتێبەکەن بۆ نمونە پڕۆژەکەشی چۆن ڕاگەیاندووە دەستپێکەکە چۆنە سەرەتا ڕاگە ینی لە ڕێی سۆشیال میدیاوە لە ڕووی میدیاوە بابەتێکی بڵاو کردەوە سەبارەت بەوەی کە پرۆژەیەک هەیە بۆ بە کولتوری بە کولتوریکردنی خوێندنەوە و بۆ زیادکردنی خوێندنەوە و هەروەها گفتوگۆکردنی ڕوبەڕووی خوێنەران لە بەرامبەر یەکتریا ئەوە بوو کە ئەم پڕۆژەیە تەقدیم کرا زیاتر لە سەد کەس لە خوێنەر و لە چینە جیاوازەکان پڕیان کردەوە فۆرمیان پڕکردەوە کە بەشدار بن لەم بابەتەیە بەڵام کەس پێیان خۆش بوو بەشدار بن بەڵێ زیاتر لە سەد کەس باشە بەڵام لەبەرەوەی خۆت ئەزانی بۆ هەڵبژاردنی ئەم جۆرە کارانەش پێویستە بە کۆمەڵێک پێوەر هەیە پێویستە بە کۆمەڵێک ئەوە ینی کۆمەڵێک شت هەیە کە بتوانیت بە شێوازێکی جوان و پیشەگەرانە کارەکە پێشکەشکەی بۆ نمونە لەسەر ئاستی تەمەن و کۆمەڵێ پێوەری تر توانرا 14 بۆ 15 کەس هەڵبژێردرێن تاوەکو خوێندنەوە بکەن بۆ ئەو کتێبەی کە دڵخوازیانە یاخود ئەو کتێبی کە لەلایەن دامەزراوەی ڤیمۆ یا بەشی ڤیم بوک کڵەبەوە پێشنیازەکە بۆ خوێنەران بۆیە ئەوەی کە سەرنجمانە ئێمە لەناو فۆرمەکە ئازادیمان نابوو بە بەو کەسانەی کە ڕەئی خۆیان هەبێت و بۆچوونی خۆیان دەربڕن زۆربیان ژانری ڕۆمانیان هەڵبژاردبوو دواتریش لەسەر ڕۆمانی پاسەوانی کێڵگەی هەرزن ڕێکەوتن کە هی نووسەری کە هی نووسەر سالینجەرە ئەمە یەکێکە لە ڕۆمانە زۆر ناسراوەکان و ڕۆمانێکی زۆر زۆر گرنگە بۆ هەم سەرجەم چین و توێژەکان و بەتایبەتی چینی نەوجەوانان و هەروە ئەو تەمانانەی کە لەگەڵ ناوەڕۆکی ڕۆمانەکە یەکگرنەوە من لێرەیە بە هیچ جۆرێک باس لە ناوەڕۆکی ڕۆمانەکە ناکەین ئەوەی کە گرنگە بەلامانەوە کۆکردنەوەی خوێنەرانە کۆکردنەوەی ئەو بەڕێزانەیە کە دڵخوازی کتێبن ئەمە لە پێناوی چیاکری ئەبینین ئێسا ساڵانی ڕابردوو خوێنەرێکی زۆر هەبوو خەڵک کتێبی خوێنەوە خەڵک لە ئەچوو بۆ پێشانگای کتێب یاخود بەشداری لە ناساندنی کتێبەکانە کرد لێرە زۆر گرنگە کاتێک کە کۆمەڵێک کەس کتێبە خوێندنەوە کاتی خۆیانی پێبەخشن بتوانن گفتوگۆی لەبارەوە بکەن چونکە تۆ ئەم هەر ڕۆمان بخوێنیتەوە هەر بخوێنیتەوە ئەگەر نەتوانیت دوو گفتوگۆی لەبارەوە بکەیت بەتایبەتی دروستکردنی بیرڕای جیاوازە مەسەلەن من ئەم ڕۆمانە ئەخوێنمەوە ڕەنگە ڕوانین و تێگەشتنێکم بۆی هەبێت بەڕێزێکی تر کە ئەیخوێنێتەوە ڕوانین و تێگەشتنێکی هەریەکەو بە جۆرێک بە هەرێکەو بە جۆرێک یەکگرتنی ئەم دوو بیروڕایە یا چەند بیروڕایە گرنگە. ئەمە زۆر زۆر گرنگە یانی یارمەتی خوێنەر ئەیا بە بیری فراوانتر کا. بە شێوازێکی جوانتر گفتوگۆی لەبارەوە بکات، تەنانەت وای لێ بێت شیکاری بکات بۆ ناوەرۆکی ئەم ڕۆمانە، بێت لەسەر کارەکتەری ناو ڕۆمانەکە قسە بکات، لەسەر ناوەرۆکی ناو ڕۆمانەکە قسە بکات. لە ڕاستیشا نووسەر ئەرکی ئەوەیە کە ڕۆمانێک ئەنووسێت کە بۆ خوێنەری جێڵێ، خوێنەریش ئەرکی ئەوەیە کە هەڵبەتە هەموو خوێنەرە نا، خوێنەری وایە هەر خۆی حەزەکا ڕۆمانەکە بخوێنێتەوە و ئەچێت ئەچێتە سەر ڕۆمانێکی تر، بەڵام ڕەنگە هەنێ خوێنەرمان هەبێ فزوڵی زیاتریان هەبێت، پێی خۆشە گفتوگۆی لەبارەوە کا، جار وێسایە کە کەسی دەست ناکەی، بەڵام ئەم ئەمەی کە دامەزراوەی ڤیم یاخو بڵێن ڤیم بوک کڵەب ئەم ئەرکەی گرتووەتە ئەستۆ ئەوەیە کە بە شێوازێکی بازنەیی خوێنەر کۆکەیتەوە و بتوانن ڕووبەڕوو گفتوگۆی لەبارەوە بکەن کە ئەمە کەشێکی زۆر چالاکتر دروست ئەکات بەوەی کە بیروڕا جیاوازەکان لە شوێنێکە ئەگەر یەکیش نەگرنەوە لایەنی کەم سوود بە یەکتری بگەیەنن. باشە کاک شادمان بەپێی ژانرە جیاوازەکان دابەشکاریتان کردووە بۆ بەشداربووان؟ لە وەکو وتم کە تۆ ڕۆمانێک هەڵبژار ئیتر تۆ ژانری ئەو ڕۆمانە دواتر کە ئەو گفتوگۆی لەبارەوەکەن هەرێکیان ژانرەکەی بە جۆرێک هەڵەسەنگێ ڕەنگە یەکێ بڵێ درامیە ڕەنگێکیان بڵێ ئەم ڕۆمانە لەناو ڕۆمانیشا کۆمەڵێک پێوەری تر هەیە کە بۆ بەسەر ڕۆمانەکە ئایا خەیاڵیە ئایا فانتازیە ئایا ڕۆمانێکی واقعیە ئەوانش کۆمەڵێ بابەتی ترن کە خوێنەران خۆیان گفتوگۆی لەبارەوەکەن گرنگترین شت چییە ئەوەیە کە تۆ ئەم ڕۆمانە ئەخوێنیت و هەروە ڕاگوزەری بەسەریا تێنەپەڕی بتوانیت قسەکردنی هەبێ لەبارەی و بتانی قوڵتر لەسەری بدوێ کە ئەمانە هەمووی لە ئایندەیە ئەگەر کەسێک ڕۆمان زۆر بخوێنێتەوە و گفتوگوی لەبارەوەکە پاشخانێکی ئەدەبی زۆر زۆر باشی بۆ دروستە بێت کە ئەمە وای لێکات لە ئایندەیە هەم تۆ بتانی هاندانێک لەناو خوێنەرانە بڵاوکەیتەوە هەم نرخی کتێب لەناو خەڵکە بەرزتر کەیتەوە خۆتەزانی ئێستا زۆر کەس هەیە ئەڵێ من بە هیچ جۆرێک کتێبی ئەلکترۆنی ناخوێنمەوە یاخۆ بە PDF نایخوێنمەوە ئەڵێ من ئەو کتێبە نەگرم بە دەستمەوە و لە ماڵەوە دانەنیشم و خەتی بە ژێرا نەیهێنم و کتێبەکە خۆ چێژی ڕاستەقینە لەوەیە کاک شادوان. زۆربەی کەس وا ئەڵێت ئەڵێ من خۆشم وا بیرەکەمەوە کە ئەو کتێبە کەیگری بەدەستەوە ئەیخوێنیتەوە لاپەڕە بە لاپەڕە هیچ نەبێت دەستنیشانی کەی بۆی بچیتەوە سەر ئەو شتانی بەلاتەوە گرنگە دواتر بتانی هەڵبەتە ئەمە بۆ خوێنەرێک کە حەزکات زۆرتر لەبارەیەوە گفتوگۆی هەبێت زۆرتر لێی تێبگا هەیە ڕۆمانی وایە جارێک دووجار سێ جارێک خوێنێتەوە بە کورتیەکەی ڤین بوک کڵەب ئەم هەلە ئەڕەخسێنێت بۆ دڵخوازان، بۆ خوێنەران، بۆ ئەوانەی ئارەزووی کتێبەکەن، کتێبەکە بە تەنها نەخوێننەوە و لە بیریان بچێتەوە، بەڵکو کەشێکی وایان بۆ دروست بکرێت کە بتوانن گفتوگۆی لەبارەوە بکەن و و ئەمەش بەردەوام ئەبێت و هەر جارەی ڕۆمانێک یاخو کتێبێک یانی مەرج نییە ڕۆمان بێت لاوەچێ کتێبێکی زانستی بێت لاوەچێ بابەتێکی تر بێت بەپێی ئەوەی کە ئەو کەسانی کە ئەبن بە ئەندام لەو بەشە ڕەنگە ئەوان ڕێی خۆیانە بێت باشە و لە ئایندەشە دیسانەوە ڕائگەنرێتەوە ئایا بۆ ئەم هەفتەیە چی بخوێنەوە یا بۆ ئەم مانگە چ کتێبە باشە. کەواتە ئەوانیش ئەتوانن قسەیان هەبێت لەسەر ئەوەی کە چ کتێبێک، چ جۆرێکی ڕۆمان، چ ژانرێک هەڵبژێرن بۆی کە گفتوگۆی لەسەر بکەن یان بیخوێننەوە. یەکێ لە جوانیەکانی کتێب خوێندنەوەیە کە ڕای جیاواز دروست کات و لە هەمان کاتا ڕای جیاواز دروست کات و لە شوێنێکا ئەگەر ڕا جیاوازەکانیش بگەینە بە یەک هەر باشە نەشی گەینە بە یەکتری مانای ئەوە نییە کە دژ بە یەک بوون هەیە بەڵکو بۆچوونی جیاواز هەیە چونکە شتێکی زۆر زۆر ئاساییە مەسەلەن من چیرۆکێک خوێنێتەوە ئەگەر بە من بڵێن بیگێڕێتەوە من جۆرێکی گێڕمەوە یەکێکی تر جۆرێکی تری گێڕێتەوە یەکێک تر ڕوانینی بۆ شتەکە جیاوازترە بێت خۆی جوانی ئەدەب و کتێب و لەوایە کە ئەو ڕا جیاوازانە بوونی باشە کاک هەبێت. شادمان کەسێک بینەری بەرنامەکەمان بێ ئاگاداری ئەم پڕۆژەی ڤیم نەبێت ئاگاداری ڤیم بوک کڵەب نەبێت ئێستا حەزکا بەشدار بێت ئەتوانێ بەشدار بێت؟ بۆ ئەم ئەمەیان یەکلا بۆتەوە؟ بۆ ئەم جارە یەکلا بۆتەوە بەڵام بەڵام بۆ بۆ داهاتوو کە بەڵێ ئەڵێی بەڵێ بەردەوامی ئەبێت ئەتوانێ بەشدار بێت؟ بەرنامە و چۆن پڕۆ بتوانێ بەشدار بێت؟ وەڵا ئەوە ڕێوشوێنەکان هەمووی لە ڕێی میدیاوە ڕائەگەیەنن ئاسانکاریەکی زۆر زۆر باش ئەکرێ بۆی کە بتوانرێت خوێنەر ڕاکێشرێت چۆن ئێستا لە قۆناغێکا مان توانیمان بۆ نمونە سەروو سە کەس ناوی خۆی نووسیوە بەڵام دواجار لەسەر ئەساسی کۆمەڵە ئەو پێوەرانی کە باسمان کرد چوار تا پانزەیەکی لێ ماوەتەوە بەڵام کە تۆ لە ئایندا بووی بە ئەندامی ئەو شوێنە بە بەردەوامی تۆ بووی بە ئەندام ئاگات لە ورد و درشتی کارەکانی داهاتووشە بێت و لە هەمان کاتە ئەندامی تازەشی بووی ئەنجا ئەمە لەسەر ئاستی بەس تەنها سلێمانی نییە بۆی هەیە لەسەر ئاستی شارەکانی تریشەوە بێت کە ئەم پرۆگرامە ئەبینێ ئەم بەرنامەی ئەبینێ ئەم پرۆژەی ڤین بوک کڵەب ئەبینێ سەیرەکە چالاکیەکی کولتوریە چالاکیەکی ئەدەبیە ڕەنگە ئەو ئارەزووی تیابێت لە هەولێرەوە حەزکا بێت لە ڤین بەشداری کات لە دهۆکەوە بێت لە شار و شارۆچکەکانی ترەوە بێت بۆیە ئەو هەل ئەو کەشە و ئەو شێوازە بە شێوازێکی زۆر زۆر جوان ڕوون ئەکرێتەوە کە هەموو کەس بتوانێت بە ئاسانی پێی بگات. بۆ داهاتوو تەنیا لە سلێمانیا نامێنێتەوە ئەچێتە دەرەوە ئەم پرۆژەیە؟ ئەو پرۆژەیە مەبەستم ئەوەیە کە تۆ ڕایگەیەنی بۆ خوێنەر، خوێنەر بۆی هەیە لە شارێک تریشەوە بێت. باشە. یانی ئەوە نییە بەس بڵێی بۆ سنووری سلێمانییە. چونکە خۆت دەزانی بابەتی کولتووری، بابەتی هونەری ئێمە وەکوو ڤیم، وەکوو سیاسەتی ڤیم، وەکوو بیرکردنەوەی ڤیم بۆ یەک شوێن نییە، بۆ یەک جێگە نییە. هەمیشە لەسەر لە سەرتاسەری بیرەکاتەوە. یانی بۆ هەر پرۆژەیەکەی کە. بۆ هەموو کوردستان بیری لێکاتەوە، جاری واشە بۆ دەرەوەی کوردستانیش بیری لێکاتەوە. ئەمە سەبارەت بە بەشێک لە سەکۆی ڤیم. بەشێکی ترمان هەیە ئێمە هەر لە لەژێر چەتری سەکۆی ڤیمە سازکردنی دیبەیتە، سیمینارە، پانێڵە، تەبان ئەوانەش پشت بەستووە بەچی بە پرسە نیشتیمانیەکان، بە پرسە کلتوریەکان و بەڕێزیشتان شایەتی ئەوەن دە ساڵانی ڕابردووشا و تا ماوەیەک لەمەو پێشیش ئاخر دیبەیت کە کردمان لەسەر بابەتی ڕۆژئاوا بوو. لەسەر لەسەر ئەو کێشانە بوو کە لە ڕۆژاوای کوردستانە ڕوویاننا توانیمان دیبێتێکی زۆر زۆر سەرکەوتوو بە ئەنجام بگەین و لە ئایندەشا بە ڕەچاوکردنی دۆخەکە کۆمەڵێ بابەتی زۆر گرنگمان ئەبێت کە بەردەوام ببین لەسەری و لە پاڵیشە حەزەک فەرموو. قوڵکردنەوەی بیری ڕەخنەگرانە بۆ کتێبەکان، بۆ خوێندنەوەکان، بۆ ئەو بابەتە کتێبانەی کە هەڵەبژێردرێن، ئەمە یەکێکە لە ئامانجەکانی ڤیم بوک کڵەب. چۆن ئەم بیری ڕەخنەگرانە لە بەشداربووان و لە خوێنەرەکانا دروست دەکەن ئێوە؟ دوو یەکێکیان ئەوەیە کە خۆت دەزانی کە کاتێک هەموویان پێشتر کتێبەکەیان خوێنێتەوە، بەڵێ. دواتر تۆ ئەو هەلەیان بۆ ڕەخسێنی، گفتوگۆی ڕووبەڕوو ڕوویان لە بینانە، کەواتە تۆ لەویایە توانیت ئامانجەکەی خۆ ببەشی بەوەی کە ئەمانە خستە ئەمانە خستە ناو گفتوگۆوە باشە خستە ناو نیقاشەوە کە بتوانن لەگەڵ یەکا بیروڕاکانیان بگۆڕنەوە کەواتە ئەمە ئامانجەکەت لێرەیە پێکا و لە هەمان کاتە ئیشی تریش ئەکرێت چونکە تۆ لە ڕووی میدیاییەوە جارێکی تر ئەم کەشە نیشانی بینەر و خوێنەر ئەیتەوە کە چۆن بەڕێوە چووە کە گرنگیەکەی چییە وردە وردە خوێنەر خۆی بڕیار ئەیا لەسەرەوەی کاریگەریەکەی چۆن بووە چونکە خوێندنەوەی کتێب یاخود ئەم بابەتانە جاری وایە کاریگەریەکەی نزیک مەودایە جاری وایە دوور مەودایە چونکە ئێستا تۆ بۆ نمونە ئەگەر ببی بە خوێنەرێک خوێنەرێک ئەگەر 15 ساڵ بەردەوام بێ لە خوێن لە خوێندنەوەی کتێب جیاوازیەکی زۆری هەیە کە لە یەکێک کە تازە دەست پێکە بۆی ئێمە ئەوەش ئەو هەلەش ئەڕەخسێنین خوێنەرێکی سادە چۆن بەرەو خوێنەرێکی قوڵتری بەری خوێنەرێکی قوڵتر چۆن بەرەو خوێنەرێکی ڕەخنەگرانی بەری؟ کەواتە بۆ بەشداریکردن تەنیا بۆ خوێنەرێکی لێهاتوو نییە، بەڵکو بۆ خوێنەرێکیشە کە تازە حەز بکات ببێ بە هاوڕێی کتێب. بەڵێ کتێب وایە، یانی تۆ کتێب کە دەست دەکەی بە خوێندنەوەی، کۆمەڵی بیروڕا جیاواز هەیە، ئەگەر سادەترین بیروڕاشی لەلا دروست بێ زۆر ئاساییە لەگەڵ کەسێکا کە بیرکردنەوەی قوڵی لەلا دروست بێ، ئەمە وەکو ڤیم بوکڵە، بەڵام ئەمەوێ ئاماژە بە شتێکی زۆر گرنگتریش بکەم، ئێمە هەر لە زمنی سەکۆی ڤیما ئێمە بەشێکمان هەیە پێڵێن چاپکردنی کتێب بۆ نووسەرە کوردەکان بێ بەرامبەر تاوان هەموو ئەمانەی کە ئەم کارانە ئەم پرۆژانە کرێ هەمووی قازانج نەویستە بۆ ئەم مانگە هەر لەم مانگەیە ئێمە ڕێوڕسمی بڵاوکردنەوەی بەرهەمە چاپکراوەکانی ڤیمان هەیە کە خۆشببختانە چوار کتێبمان بۆ چوار نووسەری جیاواز لە چوار ژانری جیاوازە بە چاپ گەیاندووە، ئەو ڕێوڕەسمەش بەڕێ ئەخەین کە ئەویش دیسانەوە هەر ئەچێتەوە زمنی چی؟ بە کولتوورکردنی خوێندنەوە و گرنگیدان بە نووسەرانی کورد، ئێمە زۆر جار نووسەری کورد دەڵێ گرنگیمان پێ نایرێت یاخود فەرامۆش کراوین یاخود بە جۆرێک لە جۆرەکان لێمان ناپسرێتەوە، بەڵام ئێمە هاتووین ئەگەر نووسەرێکی گەنج بێت و یەکەم ئەزموونی بێت بۆی هەیە کتێبێکی بۆ چاپ بکرێت و نووسەرێکی بە ئەزموون و قووڵیش دیسان بۆی هەیە کتێبێکی بۆ چاپ بکرێت. ئێمە ئەو ئەو ڕێوڕەسمەش ڕێگەخەین لەوێش دیسانەوە بانگێشتنامەیەک ئەکەین بۆ خوێنەران کە بێن ئەو کەسەی دڵخوازی ئەگەر حەزی لە کتێبی مناڵان و سرودی مناڵانە حەزکا ئەو کتێبە بەبێ بەرامبەر بە واژۆی نووسەرەکە بەدەستی بێنێت حەزی لە بابەتێکە کە قوڵە وەکو تۆپبارانەکەی مەسەلەن یەکێ لە کتێبەکان ناوی تۆپبارانەکەی ساڵی 1987 شاری سلێمانیە ئەمە بابەتێکی ینی لێکۆڵینەوەیەکی واقعیە لەسەر ئەو مێژووە خەڵکێک هەیە حەزی لەم مێژووی ئەو ڕۆژەیەت ئەو کتێبە بێ بەرامبەر بە واژۆی نووسەرەکە بەدەستهێنێت و لە هەمووی گرنگتر ئێمە پڕۆژەی وەرگێڕانیشمان خستۆتە ناو کار و چالاکیەکانمانەوە ئەویش ئەوەیە هەنێ شاکاری ئەدەبی جیهانی هەیە خەڵکێکی زۆر ئارەزوویەکات بەدەستی بێنی سێرێکی بە زمانی عەرەبیە بە زمانی ئینگلیزیە ئێمە ئەمانەوێ زمانی کوردی لە ڕێی ئەم وەرگێڕانانەوە لە ڕێی ئەم نووسەرانەوە گرنگیکی زۆر زۆر تەواو بە زمانی کوردی بین وەکو زمانی یەکەمی خۆمان کە ئەم کتێبە کەسێک حەزکا کتێبێک بە عەرەبی بخوێنێتەوە عەرەبی نازانێت کتێبێک حەز بەڕێزێک حەزکا کتێبی بە ئینگلیزی بخوێنێتەوە نەتوانێت بەدەستی بێنێت کە تۆ وەرگێڕانی بۆ کەی ئەم شاکارە ئەدەبیەش بە کوردیەتە بەردەستی بۆ خۆی خاڵێکی زۆر زۆر گرنگە بۆیە نووسەرێکی کورد ئەڵێ ئێمە هەموو جارێ پرسیارەکرێت ئێمە زۆر جار زۆر کتێب بخوێنین بەڵام بۆ زانین و ناسینی میللەتەکەی خۆت پێویستە لە مێژووی وڵاتەکەی خۆتەوە دەست پێکەی، لە بەرهەمەکانی وڵاتەکانی خۆتەوە دەست پێکەی، بۆیە ئێمە یەکێک لەو خاڵانەی کە بەلامانەوە گرنگە گرنگیدانە بە نووسەری ناوخۆیی، ئەم نووسەرە ناوخۆییە ئەگەر بە ئەزموونە یاخود تازەیە دامەزراوەی ڤیم دەستی ئەگرێت هەلی بۆ ڕەخسێنێت کەشێکی وای بۆ دروست ئەکات کە بێ بەرامبەر ئەم کتێبەی بۆ چاپ ئەگەیەنێت و تەنانەت ڕێوڕەسمی بڵاوکردنەوەکەشی بۆ ساز ئەکا و لە هەمان کاتیشا لە چاپی دووەما ئەم نووسەرە ئازادە لە فرۆشتنی کتێبەکەی دامەزراوەی ڤیم ئەمە وەکو وەکۆڵێ دەستگرتنێکە بۆ ئەو بەڕێزانە. دیاریەکە بۆ نووسەران. دەستان خۆش بێت سوپاس بۆ تۆ سوپاس بۆ بەشداری کردنت کاک شادمان زۆر زۆر خۆشحاڵ بووین بە هیوای. بەردەوامی و بە هیوای پڕۆژە و کاری باشتر. دەستی ئێوەش خۆش بێ و سوپاس بۆ جەنابتان بەتایبەتی کورسات کە هیچ کاتێک لایەنە کولتوریە لایەنە ڕۆشنبیرێ ڕەسەنەکەی کوردایەتی ون ناکات و هەمیشە لە خەمی ئەوان کە ئەو کەسانە ئەو دامەزراوانە ئەو شوێنانە بانگێشەکەن تاوەکو بتوانن ئەو ئامانجای هەیانە لە پێناو بەرزکردنەوەی ئاستی کولتوری ڕۆشنبیری کورد و کوردستانە کاری خۆیان بکەن و کاریگەری لە ئایندا بەجێ بێڵن. دەستت خۆش بێت سوپاس بۆ تۆ. هەر بژین. زۆر بەخێر بێیت.